گێرانی خۆشەویستی ئەزیز ژنوژیان بەر لەوەی پێتان بڵێم سوپرایزەکەم چییە دەمەوێ لەگەڵ ئەم بەڕێزانەی لەناو ستۆدیۆ ئامادەن لەگەڵ شێفەکانمان چەپڵەی کتایبەت بە خێراتنی دەرهێنەرانی پرۆگرامی یەس شێف خاتو شەبنەم بەڕێز کاکشاکی کە نەک تەنها لە پرۆگرامی یەس شێف لە بەشێک لە پرۆگرامەکانی ترینێ تیڤی کاری دەرهێنان و هەروەها ئیدیتۆرینیان کردووە کاری خۆیان زۆر بە جوانی زۆر بە باشی زۆر بە پرۆفێشنالی هاوشانی تەواوی کارمەندەکانی تر هاوکارەکانی ترمان لە نێت تیڤی زۆر بە جوانی ئەنجامداوە زۆر زۆر بەخێر بن شەبنم گیان شاکی گیان دەربارەی یەس شێف ئەم دوو کچن بدنە سڕا بدەن شاکی باخفێ یەس شەبنەم قسەی منە یەس شەبنەم یەس ئەڤین زۆر سوپاس دەکەم وە قسە دایە پیاواکونە ئێستا دەدەن وانییە وانی ئەوە هەموو شێفەکانمان پیاون ئەوە ئەو هەموو کوڕە جوان و گەنجە لێرە ئامادەن دەرگامان کراوەیە بەڵێ بۆیەکم دەنگی کەپات بکرد شەبنم گیان فەرموو لە تۆ دەست پێکەین دەربارەی پرۆژەی یەس شێف سەرەکاوە لە نەوەوە دەست بە بکەن بەرنامەی ناوی بۆ یەس شەفە ئەوە زۆر فکرمان کرد بەرنامە بان ناوی چیبی دوایی گێران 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 و دۆزینەوە یەکەم یەسایی ئیشکردن لە متپاک ئەو کەسێکی کو نامزێتی شەفە دخوازی خۆی شەف بی بیدایەتەوە فێر بی ئەو وشەی یەس شەف لە متپاک شەف دڵێ چی ئامادەین بکنە ئەو قسەی شەفەوە بێ موناقەشە یانی وشەی پرسیارە تێدا نیە کو بۆچی شێف بۆچی وا بکن بۆچی وا بکن نا هەرچی بی بڵێ یەس شێف بەڵێ ئەوە پاک بکە یەس شێف ئەوە ئەو سۆسە بەکار نێنە یەس شێف ئەوە خۆی تێکە یەس شێف ئەو ئاگر زۆرە کەم بکە یەس شێف ئەو مەنجەلە بەکار نێنە یەس شێف یەس شێف نییە بڵێ نۆ شێف لە مەتبەخ کە لە ژێر دەستی شێفا کارت کرد ئەگەر ئیشەکە شت بەدڵ نەبێ پاشکەمێکی کە بە ڕێزانیش با قسەی لەسەر کەن ئەبێ بڵێ یەس شێف بۆیە هەمیشە لە هەڵبژاردنی ناوەکانیش بێڕکابەری لە بەرنامە لە ژنێمە جار جار دڵێن نۆ بێگومان لەبەر بەشدار بووەکانە باشە دیسا مەسەل فۆرماتی جیهانیە ئەوە وەکو خواردن دروستکردنە ئاسلان کەرێستەکان هەرچی ڤەلاتێك بهێمان شتە تۆماتە پەتاتە گۆشت هەلکێ خوێ وەکو خواردن دروستکردنە لە هەموو ڤەلاتەکان کەرێستەکان هەمان شتە بەڵام هەرکەس بە ستایلی خۆی بە کولتوری خۆی بە تامی و ئارزوی خۆی شتێکی تر دروستەکە ئێمژی مەسەلەن بۆ ئەو جۆرە بەرنامەیانە ژی توپ شەف هەیە یەس شەف هەیە ماستر شەف هەیە د کیک بیکر یعنی زۆر جۆرە جۆرە فوت نێتوەرک هەزار یعنی ئەو جۆرە بەرنامەیە هەر ڤەلات کولتوری خۆی تەکار کردووە بە ستایلی بە شەکلی خۆی بەم جۆرە بەرنامەیانە دروست کردووە بەڵام چۆن ئەگەر هەموو هەمان کەرەستەکان خواردن دروستەکەی تەمی بە یەکتر دچی شەکلی بە یەکتر دچی ئەو بەرنامەیانە ژی جاران شتەکانی بە یەکتر دچی شتەکانی لە یەکەوە نزیکەوە کۆ هەموو پرۆگرامەکە مەسەلەن هاوشێوەی ئەڤین ژنوژیان لە تەواوی جیهان هەیە بەڵام تەواو ئەڤین ژنوژیانیە لە کوردستانیش جارێکی کە هەندێک پرۆگرام هاوشێوەی پرۆگرامەکانی تر کە ئێمە دەستمان پێکرد هەر هەیە بەڵام تەواون ئەو پرۆگرامە نیە شتێکی لێگۆڕی شتێکدانێ کەوەنتێرت دایدنێ تەباخت دایدنێ خواردنت دایدنێ خۆ تێک کۆپتەر داناینە نابینی مەتبەخە ناوەڕاستی مەتبەخ تەمەتە چەند ژوور تۆمەتە باخە ئەوە نە هەموو ئاوایە بەردن دەکەم فەرمۆ یەک شتی زۆر گرنکەیەکی بە هیچ بەرنامەیەکی تر ناچی ئەویش یەس شێف هیچ بەرنامەیەکی تر ناچی ئەویش ئەو بەرنامەیانە لە هەموو جیهاندا ستافی سێدان کەسە بەڵام لە دەستیان وەکو ستافی نێت تیڤی کەسیان نییە ئەمە زۆر دەکەم براستی وانیە یانی هەموو رۆڵ کێپشنەکان دەست خۆش یەک کاوزەکەی قسەم تەواو دەبوو دەست خۆش بینەرانی خۆشەویست براستی یەک دەقا شەبنەم ڕاوەستە ئێوە لێرە میوانن دەرهێنەرنی من و دەرهێنەری من دوای تو ڕادەبێ دەبێژە گەرەکی باخفێ شاکی نابێ حەقیوی بخۆن فەرموکاکشنەکەم ئێستا دەگەڕێمە لای بەڕێ چاپلە کاوسی من بۆ چاپلە تەواو بوو قسەی خۆم تەواو دەکەم با ئەویش بڵێم یەک بە یەک هەموو کارمەندە نێت تیڤی لە ناویدا حوزەی دەه کەسی زیاترت هەدایە ئەگەر
اوام نبی برنامه دې کاری بده بسمه جناب کومنه کوتیه نا تمام کومنه مو کې آره والله تاو شو شب نمیان اسا فرمو کاک شاکی بوت روشت بره سر دشمه شاکی گان لبره یه شفو فرمون ده تانه چی بلن بدایت یک چپله یکی گوره با آرامو مدیا دعواده بله بله استاد زانم اوه اوه سر سپاس استاد زانم برای زارم ولی سر تورا دب بالام لدستی خوی نیه مجبورن حقیقت باز با خوی گوت بو آزادی لره هیه تو نتوانه دمی مقفات بکر چپله کتر با برای زارم و بر هم هنری گوره بله زور سپاس دست خوش یه شف و خوشی وینا بحث کرد من خطری وینا بحث بکم زور برنامه کی زحمت الا برچی چونکی بینر نتامی دکه و نجی بونی ده چتا بینر شفکان لازمه زور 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 به واضحی شیک بکه که با گوتنه نخیر یان با گوتنه بله لبر او زور زحمته اما شی کامرا بکم قینا بایم یوشتانه نما هر با بینر نبا برزانش کساکن اره اینجا خطری اوایه براستی او نقطه یک اکشاکی و چی زور گرنگه پروگرامی هاوشوی خواردن درست کردن اها لبرنامه کانی تر شیف احمد شیف کاوا شیف های که خواردن که الان براستی دست خوش براستی که تامو چیجی خوش نبه خوش نیه ام پروگرامه مسئولیتیان دستر او بجدار بو خواردن که جوان بو پیوت نخر چونکه امان حسابی تامو بونو چیجکی اکن اینجا اول نقطه یکی سرکی بالا بینر نه بونی دکه نه تامی اکن نه تامی اکن لبرا و زور خطره دست یان خوش به یکم مرحله زور زور به باشی زور به عدالت اره زور به عدالت نه واسطه اوشتانه خونای خواه پیروستان به